سلامتان لێبێ هەوڕێن ئینشەڵا تەندروستی هەموو لایەکتان باش بن و هەموو لایەک سەلامەت بن دوور بن لە دەرد و بەڵا لە کەناڵی فێرکاری گوڵ لەگەڵتانین لەم جاریان باز لە چۆنێتی دروستکردنی شیرنێکی زۆر بەتام و بەلەزەت دەکەین وەکو شیرنەکە دەیبینن لە وێنەیەدا دیارە ڕەنگێکی ئاڵتوونی زۆر جوانی هەیە زۆر بەتام و بەلەزەتیشە بۆ ئەو کەسانێککە حەز بە شیرنی دەکەن چۆنێتی دروستکردنی شیرنەکەش دەتوانی گۆڕانکاری تێدا بکەی ئەو کەسانی کە نەخۆشی شەکرەیان هەیە یان حەز ناکەن کە زۆر شیرن بێ حەز دەکەن شیرنەکە سروشتی بێ دەتوانی گۆڕانکاری لە چۆنێتی دروستکردنەکەیدا بکەی ئینشەڵا بینەری ڤیدیۆیەکەی بن بۆتان باس دەکەم کە چۆن وا بکەی یعنی شیرن نەبێ یان کەمێک شیرن بێ شیرنێکی سروشتی بێ زۆر شیرن نەبێ یان ئەو کەسانی حەز دەکەن زۆر شیرن بێ ئەویش دەتوانی وای بکەی زۆر شیرن بێ کەواتە دەکەیتەوە سەر حەزی خۆت چۆنێتی دروستکردنەکەشی زۆر زۆر ئاسانە هاوڕێیان بەکاتەکی زۆر زۆر کەم بە هەمووی بە دەدەقا دەتوانی دروستی بکەی چۆنێتی دروستکردنەکەی زۆر ئاسانە بەڵام بەڕاستی ئەگە دروستت کرد دەبێ ماوەیەک لێ بگەڕێ و بمێنێتەوە باشترە ئەنجا بخورێ یەکسەران نەخورێ باشترە یەکسەران پێشکەشی نەکەین ئینشەڵا بینەری ڤیدیۆیەکە بن زۆر بە ئاسانی فێری دەبن بەڵام لەبیرتان نەچێت یەکەم جار سەبسکرایبی کەناڵەکەمان بکەن کەناڵی فێرکاری گوڵ بۆ ئەوەی سوود لە هەموو ڤیدیۆ و فێرکاریەکانمان وەربگرن ئینشەڵا بینەری ڤیدیۆیەکە بن زۆر بە ئاسانی فێری دەبن بەڕاستی هاوڕێیان شیرنەکە زۆر زۆر بەتام و بەلەزەتە ئەوکو دەیبینن ڕەنگەکی ئاڵتوونی زۆر زۆر جوانی هەیە تێچۆکی زۆر زۆر کەمیشی دەوێ بینەری بن دەیبینن ئەو پێداویستیانە لە هەموو ماڵێک دەست دەکەوێ هەوڕێیان تێچۆکی زۆر زۆر کەمی دەوێ وەکو باسم کرد بە کاتەکی زۆر زۆر کەم دەتوانی دروستیشی بکەی مەسرەفەکی زۆری نایە بۆن منە زۆر جار میوانت دێ دەتوانی بۆی دروست بکەی دڵی میوانەکەش ڕابگری و شیرنێکی زۆر بەتام و بەلەزەتیشە مەسرەفەکی کەمیشی دەوێ هەوڕێیان بە نسبەت پێداویستیەکانی وەکو دەیبینن چوار هێلکە دوو جام سمیدمان هەیە تەبعەن تەقریبەن نیو جام زەیت پەرداخەکشی وەکو دەیبینن شیری یعنی شل نیو جام وەکو بینیتان لێتان دیار بوو شەکر دوو کەوچک ئارد وەکو دەیبینن و دوو پاودەر ڤانیلاک ئەو قالبەش دەبێ ژێرەوەی تەوکرابێت تەبعەن بنی بە جوانی پێداویستەکان هاوڕێیان بەم شێوێنە وەکو دەیبینن دوو سمیت بەرامبەر بە چوار هێلکە دوو کەوچک ئارد دوو پاودەر و ڤانیلاک تەبعەن پەرداخەک شیر شیری تەبعەن شل شیری بۆدرەنە و نیو زەیت چوار هێلکە وەکو دەیبینن بەم شێوەیە بەڵام هاوڕێیان چۆنێتی دروستکردنەکەی زۆر زۆر گرنگە بۆ ئەوی بەزبووستەکەت لێ هەڵنەوەرێ یان زۆر ڕەغ نەبێ ناخۆش دەرنەچێ بەڕاستی بە جوانی بینەری ڤیدیۆیەکەی بن ناکرێ و پێداویستیانی بینیتان هەمووی بەیەکەوە تێکەڵ بکەی بینەری بن بابزانین چۆن تێکەڵیان بە یەکتر دەکەین چونکە بەڕاستی باشتەکانی شت حازر بێ با ئەو شتانە هەم پێداویستیەکان لە ماڵە دەستکەوێ با خۆت ماندووکەی بڵێ بەزبووسەی دروست دەکەم بەڵام دەبێ لێی بزانی بەڕاستی نابێ لە خۆتەوە هەموو شتەکان تێکەڵ بە یەکتری بکەی دەبێ خوتۆ بە خوتۆ بێ وەکو بینیتان توهێلکەمان بە جوانی تێکوەردە ئەنجە شەکرەکەی لەگەڵ تێکوەردێن وی شەکرەکە بە جوانی بتوێتەوە و هاوڕێیان دەتوانین لە جیاتی ئەو پەرداخە شیرەی ماست بەکاربهێنی بەڵام ماستەکە دەبێ شیرن بێ من حەز دەکەم ئەگەر هەر جۆرە شیرنێکم دروست کرد بە کەمترین پێداویستی دروست بکرێ ماستی بەڕاستی شیرن هەموو کاتێک دەست ناکەی ماست ئەگەر دوو ڕۆژان مایەوە ترش دەبێ یعنی تامەکەی ئەو تامە نیە یعنی ماستەکە دەبێت تازە بێ عادەتەن ماستی مانگایش شیرنە ماستی بزنی ترشە جا دەبێت ماستی مانگایش بێ و ماستەکەش تازە بێ کۆم بێ ترش دەبێت تەبعەن جا لەبەر ئەوە من حەز دەکەم هەر شیرنێکم دروست کرد یعنی لە هەموو ماڵەکی دەست کەوێ هەموو کاتێک تەبعەن ماستی شیرن دەست ناکەوێ کە وەکو بینیتان پەرداخە شیرەکەشمان بۆ زیاد کرد زۆر بە جوانی تێکی وەردەدەین ئەنجا لە دوای دەزەیتەکەشمان بۆ زیاد کرد یەکەم جار هاوڕێیان مادە شلەکان تێکەڵ بە یەکتری دەکەین وەکو بینیتان تێکەڵ بە یەکتریمان کرد و بە جوانی تێکی وەردەدەی بۆی شەکرەکە بە تەواتی بتوێتەوە
ولا بیریشمان نتی هاوران دەتوانی بۆن منە من دوو جام سمیدم بەکار هێناوە دەتوانی جێیەکیش یان جامەک جوێزی هیندی بەکار بهێنی بەڵام من بەکارم نەهێناوە چونکە پێویست ناکات تا مە سروشتەکەی خۆی لەدەست بدات ئەنجا هاوڕێیان مادە وشکەکان تێکەڵ بە یەکتری دەکەین کە وەکو دەیبینن دوو جامە سمیدەکا دوو کۆچێک ئاردەکا یەک ڤانیلاو و پاودر ئەوانیش بە وشکی بە تەواوی تێکیان وەردەدەین بۆ ئەوەی هەمووی بە تەواوی تێکەڵ بە یەکتری بن و پاودەر و ڤانیلاکە و ئاردەکە و دەبەن هاوڕێیان ئاردی بۆیە بۆ زیاد دەکەین بۆ ئەوەی سمیدەکە هەڵمەوەرێ زۆر جار زۆر کەسەیە دروستی دەکا هەر یعنی کەس بۆی ناخورێ هەر دەستی دێی یعنی ناتوانێ بڵنگ دی بکایە کە هەڵدەوەرێ چونکە بەڕاستی گیراوەکەی جوان دروست نەکردووە یان ئەو دوو کەوتکە ئاردەی تێ نەکردووە دەبەن وەکو باسم کرد زۆر گرنگە کە بزانی چۆن دروستی دەکەی جە هاوڕێیان من حەزم کرد یعنی زیاد بێ قەڵبەکەی بەکاری شیری هێنم گەورەیە بەڵام ئەگەر تۆ حەزم نەکرد بەم شێوەیە زۆر بێ دەتوانی لە زیاتی ئەو دوو جامە ئەوەی بەکاربێنی پەرداخ هەموو شتەکان بکەێنیوە بەنیوە دوو پەرداخ سمیت بەرامبەر بە نیو پەرداخ ڕۆن بۆ منە دوو پاودەرم بەکارهێنا ئەتوو بیکە یەک پاودەر ئەگەر کردتە پەرداخ پەرداخی ئاسایی یعنی پەرداخەکان زۆر گەورە نەبن زۆر بچووکیش نەبن چونکە ئەو جامانە لە پەرداخی ئاسایی زیاتر گەورەترن جا بەم شێوەیە دەتوانی شتەکان بکەیە نیوە شەر نیە بەزەبت ئەو جامانەی من بەکاربێن هاوڕێن وەکو بینیتان هاوڕێیان مادە شلەکانمان بەتەواوەتی یەکەم جار تێکەڵ بە یەکتری بکرد هەموو شلەکان ئەنجا لە دواییدا وشکەکانیشمان بە تەنیا هەمووی تێکەڵ بە یەکتری کرد ئەنجا هەمووی بەتەواوەتی بەم شێوەیە تێکەڵ بە یەکتری دەکەین بەڕاستی زۆر زۆر بە ئاسانی دروست دەکرێ یعنی کاتەکی زۆر زۆر کەمی دەوێ بەڵام لە بیرمان نەچێ وەکو باسم کرد دروستکردنەکەی دەتوانی بەدەدەخە دروستی بکەی بەڵام ناکرێ یەکسەران ئەگەر بۆن فڕنی دەرهێنا پێشکەشی بکەی سەعاتێک دوو سەعات مێنێتەوە باشترە بۆ ئەوی زوو ئەوە نەبێ هەڵنەوەرێ بەم شێوەیە تەبعەن دەبێ بە جوانی تێکی وەربدەی تەبعەن سمیدیش تەقریبەن وەکو بڕوێشی وایە لە بڕوێشی ورترە جا لەبەر ئەوە ئاوێ زۆر هەڵدەمژێ وەکو دەیبینین وردە وردە ئەو تون دەبێتەوە لەگەر تێکدانەکەی تون دەبێ جالەبیرمان نەچێ هاوڕان پێستمان بە چۆنێتی دروستکردنی شیلەش هەیە یعنی چۆنێتی دروستکردنەکەم داناوە پێستمان بە شیلەشە بۆ ئەو شیرنێ یعنی زەرورە شیلەی هەر بەسەردا بکەی ئەو کەسانی حەز بە شیرنی ناکەن دەتوانن لە شیلەکەی کەمی شەکر بەکار بهێن بۆ ئەوی بەسبوسەکە زۆر شیرن نەبێ دەنا زۆر زەرورە دەبێ هەر شیلەی بەسەردا بکەی چونکە دەنا ڕەق دەبێ بەڵام دەبێت شیلەکەی بە گەرمی بەسەردا بکەیت بۆ ئەوەی بەزبوسەکەمان یان شیرینەکەمان نەرم و ناسک و بەتام و بەلەزەت دەرچێ بەم شێوەیە تەبعەن دەبێت زۆر بە جوانی تێکی وەربدەین ئینجا لەناو فڕنی دەهاوین تەبعەن لە فڕنی غازیش کێشە نابێ من عادەتەن فڕنی غاز بەکار دەهێنم هەرچەندە کارەباکەی کوردستان لە کارەبای یابان باشترە کارەبامان قەت ناشکوژێتەوە بەڵام من هەر فڕنی غاز بەکار دەهێنم فڕنی کارەبای بەڕاستی زۆر جار یعنی شتەکە لێ خەسار دەبێت تا تو حازری دەکەوێت ناو فڕنەکەی دەهاوی زۆر شیرنی هەیە زۆر نەوەکێک هەیە لێت تێک دەسێ بەڕاستی کارەبای لەسەردا بکوژێتەوە هەر فڕنێک بێ دەبێ مهم ئەوەی پلەی گەرمێکی ئیحتیادی 180 پلەی سەدی ئیحتیادیە یەکەم جار تەبعەن ژێرەوەی فڕنەکەیدا دەگرسێنی ئینجا لە دواییدا ئەگەر ژێرەوەی زانیت برژە ئینجا بەشی سەرەوە وە دەکرێ هەتا چارەگەکی فڕنەکەی نەکەیەوە باشترە بۆ ئەوەی کێکە یان شیرنەکەت نەتەپێ وە باشترە دەدەقە پێشتریش فڕنەکەت داگیرسان بێ بۆ تەواوەتی ناوی گەرم بوو بێ وەکو دەیبینن ئەنجا بە تەواوەتی بڵای دەکەینەوە هاوڕێیان هەتا بمێنێتەوە تونتر دەبێت چونکە ئەو سمیدا ئاوی زۆر هەڵدەمژێ بەڕاستی ئەتیش لەمەنێ هەڵی دەمژێ بەم شێوەیە هاوڕێیان زۆر بە ئاسانی دروستمان کرد ئینشەڵای وە سوودانێ وەرگرتووە تەبعەن بینەری ڤیدیۆیەکی بن با بزانین چی لێ دەکەین تەبعەن دروستکردنی شیلەشی پێویستە یعنی شیلەمان پێویستە بۆ شیرنێک دا ئینشاڵا ئێوە سەبسکرایبی کەناڵەکەمان بکەن وە لایکی ڤیدیۆیەکەمان بکەن وە سەرنج و تێبینەکتان هەیە لە کۆمێنتەکانتان بینووسن
طبعا هورا لکنال که من تونیک درست کنی شیرنی زور زور من دانا و اگر حضرت کرد توانی بینریم بی براستی شیرنی زور زور احسان من دانا و انواع شیرنی من دانا و زی شلا اگر حضرت کرد بینری بی دوی کن من بعد توانی به تابتی بو اصلان اگر میوانه که خوش ویستاد توانی شیرنی چی خوش و به تام بلزتی بو درست که زور به شیرنی کن کنال کنال کم دام ناو تیتوه چی زور کمیان دوی بوی همو کسک بتوانی درستیم که بمشي ويا بوي بتعطي همو هندك بشي برزنا به هندك بشي نيبي بوي بمشي ويا رام دوشان انزا لا فرني دي هاي انزا فيس ما بدو بسكيني شي لكي دا بي شي لكاش فيس ما بدو فرداغ شكر طبعا فانيلا يان هيل يان دار سيني دتواني بوزيات كيلي زياتي فانيلا يان گلاو دکه توستر حزی خود و دو پرداخت شکر برن بر و دو پرداخت آمان بکره نه هورن اگر حزت کرد زورتر شیرن به دتوانی سه پرداخت شکر برن بر و دو پرداخت آی بکر به هنی شکر که زیادتر به انتا بسر اگری دینین حتا بکرده اگر بکل هاد کم اگ آوی لیمو یعن لیمو یکی لناو دا خاش لیمو یکی لناو دا دا کشین و کدی بین آوی لیمو امن بسر داده کن اگر بکل هاد انتا طبعا اگر که احتیادی یعن کم یک کز بباشترم حتا تو زخز ده بیتو چند حز کر شیرن بیتا خز بیتو شیرن تده بیتا با اینجا او کده بین هاوران بس بوسه کمان بطاعتی برجا بشی سر وی فرنکش من دا گیرسند اینجا بس بوسه که یک سران با گرمی تبا اگر در من هینا بمشی ویا لدلا تی دکین عادتا بمشی ویا شیرنی لدکن هاوران بمشی ویا لتی مکن یعنی نوکی تقوکی بمشي ويا هموي تقوكي لنعو شيرنكي نقوم بكن بو شيرنكا يعني بجواني لدلي بمشي ويا لدلتي تكين هاوريان شيرنكا من انزل دواي دا شيلكي بقرمي طبعا هادو كان قرم بن باشا بو بزبوسكا راق درنا تينرم بي بو شيلكي وطبعا دنا بس بوسا بخوي رقة سونكا وكبيني كان سميد ما لقى الركاري ناوا سميد يجوك ساوري وتقريبا ورترا لبرويش ساوري ورترا جابو اوي بوهي او شيليوا نرم بيتوا هوران زور زورن بيسير يعني هندك سيدي بينم دلي شيلي بسر دانا كمنوكو لفيديوكا جاما جنب بيكردن او كساني حزيان باش يعني نخوش شكرا يعني حزنا كان شينا كان شيرن بيه عند توانن لا كاتي دروس كني بس بوسكي من نيو وكو بيني تان جام شي او بكارينا الشكر دتواني هالشكري بكارني يعني دتواني بوتوني تدروس كني شي لكاش مو من السي برداغي او لشي لكي بكا نيو برداغي الشكر ذاك هذاك توصل حزي خود بلام هر دبي او شي لي بس دافكي بوي بس بوسكات نرم درتي او يعني او شي لا شيرني كمان شيرين تريج دكا بلام لهمان كاتش دا او شيرنيا رقع اگر شيلي بسر دانا كي رقع وكو باسم كر بوهي سميدا كي او تنك سميد وكو اردوشتينيا بيستي باقا وچيو بوهي هل يمجيو نرم بي جا ايش الله هوران ايو جا اگر حستان كر دوباره بكن و اگر حستان لخواردني شيرني بو دروستي بكن ايش الله ايوش بمشي ويدوان و بتام و بلزاد دردتي وكو بينيتان همو مان للت كرتبان هوران اینجا لدوائی دا شیلکی بسر داده کهیم و خوب اسم کرد با گرمی بمشه ویم و خوب اینی تا شیلکه من بسر داده کرد طبعا همون حال دمجه هر یک سران و خوب اسم کرد تو کس مید او چیز دور حال دمجه اینجا هوران و خوب اسم کرد باشنی یک سران پیش کشید که باشترا بس بوسا دو سه ساعت مینه توا یعن هر نبی ساعت اک دو ساعت بو بطاعتی به تقالب و با اسانی حل نواره و کده بینن اوی من زور زور زوان در توا به هیچ شوکی حل نواره چون که یک دو ساعت دوی اوی شیلکم بسر دا کر دام ناوا من زه هوران طبعا ده توانم پیش کشی بکن و کده بینن بنی قلبک من تور کر بو کمی کش من سمید بسر دیا کرد بابنی قلبکی بو اوی یعنی بجیری و ننسته اکو دی بینن هاوران به شیو چی بجیری و ننسته و بزر با اصانی دتوانن
کرته بس بو سکان حبگری ایوام شی هاوران دی بینن زور با آسانی توانی من لناو قلبکی پارچا پارچکان در بهینین در انشالا ایواش بمشه و جوان در دسته و بمشه و رنگی آلتونی و بطام و بلزد در دسته و انشالا سودتان لفیدیو اکی ورگرتوا جا گره تا سبسکرایبی کنارا کمان نکردوا